آسمان کشین و خنجیلانم هبو برشوکان بسر سرین داخن چو رخوینی کسور و چلک خونی هم بینیم هبو اکشن بطالان بلام کاکی هاتن کتنکم بگوان دمو چاوم شینن تابلوکان نایم لچلەی هەڵوەرینی پەرەموچەیەکی ڕەنگیندا سەدەی رابردوو مامۆستا نەجمەدی مەلا وتبووی ئێمە گەلێکی زیندووخۆری مردووپەرستی من ئەم ڕستە فرمانایی ئەو مامۆستا بە نرخە گرێ دەدەمەوە بە قسەیەکی خوشکی بەڕێز و خۆشەویستم ناسکەخانی هاوسەری مامۆستای کۆچکردوو هونەرمەند عەلی لەتیف کە بۆی گێڕامەوە پاش بڵاوبوونەوەی هەواڵی کۆچی دوایی مامۆستا یەکێک لە دەستڕۆیشتوانی شارەکەمان کە من لەبەر ڕێزی ئەو خوشکەم لێرەدا ناوی نایێنم بە ناسکەخانی وتبوو تکایە تەرمی مامۆستامان بۆ بهێننەوە خەرجەکەی هەرچەندێک بوو ئێمە لە ئاستۆی دەگرین مامۆستا عەلی لەتیف مۆنکی گەل بوو ناسکەخان بەدەم گێڕانەوەی ئەوە دەیوت جا تخوا بۆ تا لە ژیاندا نەبوو جا تخوا بۆ تا لە ژیاندا بوو کەسیان لیان نەدەپرسیەوە منیش وتم چونکە مامۆستا عەلی بەڕاستی مولچی گەل بوو مولچی دەسەڵات نەبوو بۆیە لیان نەدەپرسیەوە ئەوان کەی بەتەنگ مولچی گەل و سامانی لەتەوە هاتوون بەڵێ مامۆستا ژیان تۆ نە لە سەردەمی دەسەڵاتی تۆقێنەری ڕژێ بوو نە لە سەردەمی دەسەڵاتی خۆسەپێنی خۆماڵیشدا منت کەس نەکرد نە چاوت بڕێک لەو پایەوە ئەو دۆستکەوتە مادیانەی کە سەدان هونەرمەند و پەرەموچە و قەڵەمی کردستان بێژی دیوەخانەکان بەڕێزم تۆ هەڵوێستی بەرز و هونەرە بەنرخەکەت لە ڕەوڕەوە و ئەرکی ڕاستەقینەی خۆی دەرنەکرد بۆیە مولچی گەل و خۆشەویست و بەرزی لایە ناسکەخان جارێکی تریشت و پاتی دەکەمەوە تەنیا هەر لەبەر ئەم هۆیانە بوو لیان نەدەپرسیەوە و هەر لەبەر ئەم هۆیانەش بوو ئەو مامۆستا بەنرخە بە غەریبی سەری نایەوە بە بستێک زەوی نیشتیمانی شار نەبوو ئەمە شەرەفێکی گەورەیە بۆ هونەرمەندێکی ئاوامەزن مامۆستایەکی خۆش و بە سەلیقە و خۆشەویستی ناو خەڵک بەداخۆ پەژارەیەکی زۆرەوە ئێمە ئیمڕۆ لە چلەی هەڵوەرینی پەرەموچەیەکی ڕەنگین لە چلەی هەڵوەرینی پەرەموچەیەکی ڕەنگین و بەتوانای نەتەوەکەماندا کۆ دەبینەوە هێشتا لە باخی توانای مامۆستادا هەزاران کونچە چاوەڕوانی پشکوتنیان دەکرد سەدان تابۆی خەزان و هەڵوەرین چاوەڕوانی نێبوونەوەیان بە دەست و پەنجە و سەلیقە ئەو کەڵە هونەرمەندە دەکرد بەڵام هەرگیز ئێمە چاوەڕوانی خەزانی تەمەنی ئەومان نەدەکرد ئەفسوس بای ناوەخت هاتوو هەڵی وەران خوشک و برایانی بەڕێز هاوڕێ و کەس و کار و دڵسۆزان و بنەماڵەی خۆشەویستی مامۆستای هونەرمەند هونەر و وەرزش و هەڵوێستە نەتەوەی و شۆڕگێڕیەکانی تابلۆ و کارە هونەریەکانی میراتێکی گەورەی نەتەوەییە کە مامۆستا لە دوای خۆی بەجێی هێشت ڕەوشتی بەرز و ڕوو هەمیشە خۆشەکەی شایانی چاوەڕێکردنن دڵنیابن کە بە سەدان کۆڕی ماتەم و بە سەدان پێشانکە و سیمینار هێشتا ناتوانین گەردی تابلۆیەکی ڕەنگینی تۆز لێ نیشتی بتەکێنین لەبەر ئەوە داواکارم لە هەموو کەسێکی شارەزای ئەو بوارە کە گرنجێکی زۆر بدەن بە لێکۆڵنە و شیکاری ئەو میراتە بەنرخەی هونەرمەندی خوالێ خۆش بوو لە دوای خۆی بەپەرچێشت دڵنیام زۆر سوودمەند دەبێت بۆنەوەی داهاتوو بە ئاوی تێگەیشتین ئێمە دنیا هەر سەرابێت هەموو دەشتین بە خلکان لە وشکی شەمەلەی مەخلوق مەحبوب لە ڕەنگەکانتدا دەنگی کانیەکی بەرزەر دەپەڕی نیشتمان لە دەنگتدا ڕەنگی ئەرخەوانی خەیاڵ ڕۆشتی بەڵام لە لەنجەی ماسیەکدا دەبینرێی لە ئاوازی باراندا دەبیسرێی بەڕێزان بەشدارانی ڕێوڕەسمی چلەی ماتەمینی هونەرمەندی خۆشەویست مامۆستا عەلی لەتیف کۆچی دوایی عەلی لەتیف کۆچی ڕەنگ و کۆچی دار و کۆچی ئاوازی باڵندەیە لە دەستچوونی قەڵەمێکی بوێری خاوەن هەڵوێست مەرگی لە ناکاوی گۆرانییە
کسبی جرگی حلالو گریانی همیشه شکوفه ماتم جرمی چلی هنرمند و ورزشکار و کرد پرور و داهینر ماما سعالی نفیف خوشکو برایان کس و کار و دوست و حاضریانی جوانا مرد چل روش برده استا حاضری و برای خوشویست من هنرمندی گوره ماما سعالی نفیف مال خواهی مال آوائی ام هنرمند گورایه به تنیا خسارت اک نبو بو بنا مالا کیا بقید اوی خسارت اکی گوره بو بو گل کمانو بل دستانی شی کلینی شی گوره و گوره لقانتایی هنر و روشن بینی دا درست بو علی لطیفی دا هیند هر لسرطای لایتی بو کسی که پرده بهره و توانه و دمینان بود. سالانی شستکان او استیره که گشی هل بجاده کلکی پیرو بازکه سلیمانی او روژه مرجیز بینا چه دو او کاتی حوالی مرجی توی اندامی حناسم لیبراو همو کست ماکو بفره بفر لآسمانی آزادا دمانوی پید بلیم کچن شیری بوی للاما ازانم یستا امان بینی گرای تو بباوشی ازدار هلو آسان نیه دزبردار بمونید بوچی ناتوانی کاتی وجوه بگرینی بیری زرد خنکان دکی رخصت من بده تا خوشویستی خوماند بودر برینی